من ئاکۆ شارۆشی شێعرێکتان پێشکەش دەکەم بە ناونیشانی ژنانی میهرەبان. ژنانی میهرەبان، ژنانی میهرەبان بەهەشتی زەوین، ئارامگای دڵان قوتابخانەی ئەوین. بابەز بێستەم ئازاریان نەدەین، قەدریان بزانین هەتاکو ماوین، قەدریان بزانین هەتاکو ماوین. هەروەک چۆن چاوەڕێی خۆرە زەوی، لە زیکریدایە بە درێژایی شەوی. تاکو بیدا لە ڕووی پڕشکی تیشکی، تیم بدا بەناخی سارد و وشکی، تیم بدا بەناخی سارد و وشکی. وەک چۆن گەڵای درەختەکان تینون بۆ ماچێکی نەرمونیانی باران. لەمەش زیاتر گەردون چاوەڕێیە، پیاوانی دنیا گۆش بن بۆ میهرەی. لە دەم و ڕەنگی ناسکی ژندایە، لە دەم و ڕەنگی ناسکی ژندایە. سەرسامم بە مەخلووقی دەستکردت، سەد جار قوربانت بم ئەی خودایە، سەد جار قوربانت بم ئەی خودایە.